ناتوانین بەم گروپانەی ئەم سەردەمە بڵێین ئەمانەن ئەو گروپانە. کابرای مەدخەلی وا ئەڵێ. کابرای مەدخەلی یەکسەر ئەڵێ ابن مسعود فەرمووی خط لنا رسول الله صلى الله عليه وسلم خطا وتلا قوله تعالى وأن هذا صراطي مستقيما فاتبعوه ثم رسم خطوطا عن يمينه وشماله وتلا قوله تعالى ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. ئەمە ڕیوایەتێکی حەق و صحیحە. ئینجا ئەوان ئەڵێن ئەمە ئێمەین و ئێمە تایفەی مەنسوورین، ئێمە فرقەی ناجین، ئێمە عەقیدەی ئەهلی سوننەت و جەماعەتەکەمان وەرگرتووە لەسەر ئەو مەنهەجەی. ئەی خەڵکی تر؟ ئەڵێ خەڵکی تر نین، لەبەر ئەو بڕوای بە فرەدیدیەکە هیچی نییە. ئێ پێشمان وا نییە ئەوە ڕاستی کردبێ. دوای تەبعەن لە سەرەتاوە سەلەفیەکان وابوون، دوای کە مەدخەلیش پەیا بوو لە زمنی سەلەفیەکانە، دوای سەلەفی عیلمی پەیا بوو، سەلەفی حاکم پەیا بوو، سەلەفی هی گروپی تر ئەنواع وەشکاڵیان لێ پەیا بوو، نەیانتوانی وا بڵێن. ئەنجا هەر یەکێک لەوان ئەوی تر تەبدیع ئەکا و تەفسیق ئەکا و ئەڵێ ئەو لەسەر مەنهەج نەماوە، ئەو ئەڵێ ئەو لەسەر مەنهەج نەماوە. ئێستا لە کوردستانیشا تەبعەن ئەبینین کە چۆن ئەوان کەوتوونەتە ئەو ئەوەی کە جاران بە خەڵکیانەوت ئێستا خۆیان کەوتوونەتەوە ناوی. لەبەرەوە من پێم وایە ئەو کەسەی کە بڕوای بە فرەدیدی نییە نە لە دەقی قورآن و سوننەت تێگەیشتووە نە لە واقعەکەش تێگەیشتووە. چونکە هەردووکیان ئەوە فەرزەکەن لەسەری کە ئەبێ بڕای بە فرەدیدی هەبێت، چونکە حەتمەن مختەلیفە بین لە تێگەیشتنمان لە دەقەکان، لە پابەندبوونمان بە دەقەکان، لە چۆنێتی گەیاندنەوەی دەقەکان و شەرحکردنەوەیان، واللە اعلم.